حوت سال بەسەر حکومڕانی خۆماڵیدا و تێپەڕبوونی نزیکەی 11 سال بەسەر دەرچوونی یاسای دەسەڵاتی دادوەریدا ئێستا دەسەڵاتی دادوەری نەکەر سەربەخۆ نیە بەڵکو لەوپەڕی حاڵەتی خراپیدایە و دەتوانین بڵین کە دەسەڵاتی دادوەری لە ئێستادا بەبراورد لەگەڵ هەموو حکومەتەکانی پێشوو و بەبراورد لەگەڵ خودی حکومڕانی هەرێمی کوردستان لە دوای 12 شەشی ئەم ساڵەوە لە هەموو کاتەکان خراپترە چ لە دەستێوەردان لە دانانی دادوەرانی دادگای تەمیز و هەروەها سەرۆکایەتی دادگاکانی تێھەڵچوونەوە و هەروەها دەستێوەردان لە پەیمانگای دادوەریش ئەمە کە بەڕاستی وای کردووە کە ئیتر دەسەڵاتی دادوەری ببێتە پاشکۆ و وابەستەی حزب و حکومەت و ئیتر دەسەڵاتی دادوەری چیتر وەکو دەسەڵاتی دادوەری سەربەخۆ نەمێنێتەوە و بۆتە جۆرێک لە جۆرەکانی درێژکراوەی لە قومەڵبەندەکان دیارە لە هەموو وڵاتێکدا ئەگەر دەسەڵاتی دادوەری سەربەخۆ بوو ئەو وڵاتە پێش دەکەوێ گەورە دەبێ مەزن دەبێ بە پێچەوانەوە ئەگەر دەسەڵاتی دادوەری و دادوەران پاشکۆ و زەلیل بوون ئەو حکومڕانیانە یان دروست نابن یان دەڕوخێن ئێمە هەردوو نمونەکەمان لەبەرچاوە نمونەی وڵاتانی ڕۆژئاوا دەبینین لە سایەی سەربەخۆکردنی دەسەڵاتی دادوەری و تەبەن لە پاڵی داهۆکاری تریشدا بەکوێ گەیشتوون غێری ڕۆژئاوا وڵاتانی تری وەکو یابان و وەکو هیندستان و کە تەنانەت پێشکەوتی ئەو تۆشیان نییە بەڵام وەکو کیان بەردەوامن گەشە دەکەن هەتانەت لە مێژوشدا مەرج نیە ئەوانەی کە دیموکراتی بن لە دیکتاتۆریەکانیشدا ئەو دەوڵەتانەی کە ئەو حکومڕانیانەی کە ئیتیمامیان بەسەربەخۆی دادگا و دادوەران داوە پێشکەوتوون لە سەردەمانی تۆ ئەگەر بگەڕێتەوە بۆ ئیمپراتۆرەتەکانی عەباسی و ئەمەوی و دواتر عوسمانی و ئەوانەش و هەروەها لە ڕۆژهەڵاتیەکان و ڕۆژئاواکانیشدا کاتێک کە گرنگییان بە دەسەڵاتی دادوەری داوە دادوەرەکانیان سەربەخۆ کردوون پێشکەوتوون بەڵام بە پێچەوانەوە کاتێک کە دەسەڵاتی دادوەری بۆ تۆ بە پاشکۆی حاکم ڕووخاون بۆیە دەوترێت دادپەروەری بنەمای حکومڕانیە العدل ئەساس الملك بۆ چونکە دەسەڵاتی دادوەری ئەگەر بێلایەن بوو لە نێوان حکومەت و خەڵکدا حکومەت و حیزبەکان خەڵک لە نێوان خۆیاندا ئەو کاتە خەڵک هەست دەکات جیهەتێک هەیە بێلایەنە لە نێوان هەمواندا و پەنای بۆ دەبا و ئیتر ڕوحی شعورکردن هەستکردن بە دادپەروەری لا دروست دەبێ لێرەوە مەفهومی دەوڵەتداری دروست دەبێ واتە دەوڵەت بۆ هەموانە ئەوەی لەسەر خەریتەکە لە ناو دەوڵەتدا دەژی بە حزبتەوە بە حکومەتەوە بە هاوڵاتیانتەوە بەڵام حکومەت هەمیشە حیزبی زۆرینەی انتخاباتە بۆیە بەڕاستی کاتێک کە دەسەڵاتی دادوەری سەربەخۆمان دەبێت ئیتر هەمووان پەنای بۆ دەبن ئەم هەستە لای هاوڵاتی دروست دەبێ ئەم دادپەروەریە ئیتر هەمویان پشتگیری لێ دەکەن بەبێ ئەوەی جۆبدەنە گۆڕانکارە سیاسیەکان گۆڕانکاری حکومەت بەڵام کاتێ دادگاش دەبێتە بەشێک لە حکومەت و دەسەڵاتی سیاسی ئیتر شوێنێک نامێنێ هاوڵاتیان پەنای بۆ بەرن دەرەتانێک نامێنێ لەبەرەوە سەیر دەکەی هەمویان لە حکومەت دەتۆرێن لە وڵاتیش دەتۆرێن دڵیان لە دەوڵەتیش دەتۆرێ لەبەر ئەوە ئەم جۆرە دەوڵەتانە دەڕوخێن ئێمە ساڵی ئەم پار ئەم کاتە وعدواب و دەوڵەت دروستکەین بەڵام ئەم دەوڵەتە ئەگەر دروستکرایە ئەگەر ئەم مەفهومی دەوڵەتداری تێدا نەبووایە هەر دەڕوخایەوە بەڕاستی ئێستاش دەسەڵاتدارانی ئێستا هەرێمی کوردستان نەک سوود لە ڕابردوەر ناگرن بەڵکو خراپتر دەکەن بەڵکو ئێستاش سوورن لەسەرەوە بەتایبەتی لە دوای 12 شەشەوە کاتێک کە دادوەری بەڕێزی دادگای تەمیز خانەنشین بوون دەی تازە دانران جاران واتە لە 91 تا 2018 مانگی شەش بە شەرمنانەتە دەخولیان دەکرد لێرە ئەگەر یەکێکیان بەدڵ نەبوویایە یان سەر بە پارتی بوویایە ژێربەژێر ئاماژەیان دەدا کە ناوی بەرز نەکرێتەوەیان نەکرێ بەتایبەتی پێش ئەوەی دادگاکان ببنەوە بە یەک لەو لاش بە هەمان شێوە ئەگەر یەکێک یەکێتی بوویایەن بەدڵیان نەبوویایە ژێربەژێر لق ئاماژەی دەدا کە نەکرێ و دوای یەکگرتنەوە هەردووچیان ڕێک دەکەوتن ئەوەی بەدڵیان نییە ژێربەژێر نەکرێت بەڵام لە دوای 12 شەشەوە ئیتر بەبێ پەردە بەبێ پەردە بەبێ شەرمانە هەر دە دادوەرەکەی تەمیز کە ئەنجومی مەحکەمەی تەمیز پێک دێنێ کە باڵاترین دەسەڵاتی دادوەریە کە ئەنجومی دادوەریش زۆرینەی لەوانن کە کاروباری دادوەرانی بەدەستە زۆر بە پەردە هەردە دادوەرەکە 50-50 پڕکرانەوە پێنجیان لەلایەن پارتیەوە لە ڕێی حکومەتی خۆیانەوە کە وەزیری
ناوخو ملفی ده ادوریان پیس پردو که بده خواه ادوری که تا استی وزارتی ناوخو ولر شو پینجیان در ری جگری سروچی حکمت و امان ناوکان لحکمت و نر راون بو بو انجمنی ده ادوری هر وحال سروکاتی دادگاه کانی استینافیش ده سروکاتی کانی دادگاه استیناف لحولیر ده به سر با پارتی بن لسلیمانیش سر به اچیتی بن تنان گشتو تا اوی بونمونه لم گران کارنی دوائی ده یه چگل دادوری چی برادره چی حولیر پیوندی پیو کردم و تی دوام لکره ویان خوم دوام کرده ببن بسروچی استینافی سلیمانی پیان و توم مسئولی ملبن لسلیمانی پی راگه اندو که سروچی استینافی سلیمانی حصی سلیمانیه یعنی حزب واولت لبرو براستی استا اما دتوانین بلین لدوائی اما اگر حلیق نکره دا صلاتی دادوری من نما بابا بشگ لنکر لحکومت بلکو بابا بشگ لحزبیش اما که کاریگری زور خرابی دبید من دیاره همیشه هلویستم هبوا ما وی 30 ساله لهشتا وشتا و من تخرجم کرده و لدادگاکانو وکو موظف بی انو کلی کولروی دادی بی انو کو داوکاری گشتی بی و نو هشتی شو دادور و داوکاری گشتیم و تا 30 ساله لدادگاکان اجدکم 20 سالی شو کو دادور و داوکاری گشتی اجدکم همیشه جختم لوا کرده و تو که دادوری موظف نیه خلق موچه لسر و بگره دادوری پیامه اگر در صلاتی دادوری سر بخوا بود توانی ام دولته دروس بکی اگر سر بخوا نبود در روخه همیشه چلا چاو پیکوت نکاندا چلا نوسی نکاندا چلا کورو کو بنو کانم دا چلا کاتی و انوت نو بخوین کارن لزان کو کانی کردستان هر وها چلا دی دار کاندا ک بوم لو ابی لقلب پرسان سروچی حکومت سروچی حرم هر هم یان امانم پیوتون بلان بداخ و جو کرتن جو گرتن نبوا لم هلو یستی اخیر اجدا کو کتب لمانجی شش دا بسر برینی داد گای ناو دنم د صلاتی داد ورینی ناو دنم من براستی بیان نامه کم دا به خودی انجمنی دادوری کتکای اما مکن بقسیان مکن لری سروچی استیناف یو کاتو که بداخ هر برزی شینا کردوا نامه کوم نار بو سروچی حکومت بو پی سروچی حکومت بشکل د صلاتکانی سروچی حرم لا استا بجوری برارکی پرلمان تایبت بس یوند خواردنی دادورانو در کردنی مرسوم بو یان داوم لکر که مرسوم در نکا چونکه اما بلاکی بو کردستان لنسر استی عراق لسر استی نیو دولتی هر چند اوتی ان نامه کی پیګشتو داوش بارکه شی کردو بلهم هر جواب شینا بو وش چکر روی استا براستی پیم وایا کار کردن لناو امد مؤسسه دا ایتر ناکره من هر چنده سبینه بلیم لگل نبوم یان دشی بوم خلق دلید بور راسی بوی لمؤسسه چی وادا کار کی بوی براسی لبردمی ایو داو بو خلچ گروسان رای دگینم دوائی 30 سال کار کردن لکاری دادوری با کوئی وا چوکو پاریزر وکو فرمانبری یا سایی لکول روی دادی هر وحاد چه اوی که نو هشتی شو دادور و داو کاری گشتیم و 20 ساله بر یارم داد از لکار چشانوی خوم اعلان کم بو ایوه بو اوی براستی چی تر بر دوام نبم لما دا ام حلو استشم براستی بو دجایاتی هیچ کسی اگلو بر رزانن یک داد که چون انجومنی دادوری یا چون هر شوی نگل پوست کن چکو یکم بو خوم همو راف هاور رکانم همو کسی دزانه هر جیز بتما هیچ پوست اگ نیم و نیشم پیمو ابو تنها دادوری گورتین پیام انسان بر روی بره هر دادور بی نک پوست اداری کانی دادوری او انا گرنگ نین بوی هر چیز نه داوام کردو کسیش نه تو انا بل روز لرجان داوی اوی کردو لبروا هل واستکل لو نی چی بو بچی هل واستکل لو چی د یانکات بو د بی اوان بیانکن اما یا براستی د بیت هوی مسعد بو حرمی کردوسان بو دهاتو حرمی کردوسان لبروا براستی منم هل وستر رات دگینم و بو یشل وستکم خستا استاو براستی وستم لمان جحوت انا رایگینم بلم خود انده زنن او کاتور کردوسان ل اجوای هل بجاردن دابو و برگاوی چی کردستان برگاوی بو به سیاست او که ته هر لوسته راګه انده لانی اپوزیسیون انده صلاحیان لانی چبرکه کانی حکومت حزب اهل بجاردن هر یکو به شویک تفسیری ذکر که بو خو به مستی خو به ولا امانجو نیتی راستقینی هل وسته کی منی کم ذکر دوا بو به راستی وستام تا کو انتخابات کان تاون تا کو برګه کشه برگاوی سیاسی که تاوبو بو به راستی استام بکات چی گنجاو زانی بو اوی ام هلو يستا راب جينم ومن آخر شد دجلين براستي زور زار خلق دالي باشا كاك بو اواني كاد هستك بشتيك دكن يعني نيتي جي باشا يعني بو باشا شاك دكن اما بزيني اما راكر دنيا اما راكر دنيا لبر برسارتي من دالهم نخير تو كاتيك دتواني بر برس بيت كبشتيك بدز بي كبيلن بلام شوينة كاك خطيست دكن كتو هيت برغارك بدزن بي شريك دبي لبر برسارتك بلام هيت باش داريه كنية نكرد ولوي كهيا د 2000 د دلن تو شریجی لوي كهيبو بيدنګ بوي بلهم ټول کاتک دا شریګني لبريار ده
و من اما براکدن به برپرسیارتی نزانم براسی به پیچوان اما به روبروب نوی برپرسیارتی دزانم بو اوش اثباتی کم کم من راناکم لبرپرسیارتی من دلم اوه استقالکم تقدیم کردوا هرچند دزانم ام دسالاته موش بخیالی نایا رابردو پی من دلی که هیچ تکاری تی ناکو لسر ملهور یکانی خوی بردوامه که همو من دگینه تا کناره چی خراب بلام اگر نیتی چی سیاسی باش نالم دادواری چون که بریارکان به دست دادگان ماون اگر نیتی سیاسی باشه به با چاکسازی من یکم کسم شانی به موبر و با ای اوندش ازمونو لزانین معنیه که بتوانین لماوجی کرده در صلاتی دادواری سر بخوب کن و زور زور سپاس دانکم زور سپاس سروچی دادگان نوزانم